لە ئێستای ئێمە ئاگاداری هیچ گۆڕانکاریەک نین کە بەسەر ئەو بڕیارەیان بێ ئایا جێبەجێیەکەن یا خود تاخیرێکن بەڵام لە هەموو حاڵەتێکە ئەبێ وەزارەتی ناوخۆ بە هەمانگی و تەنسیق لەگەڵ وەزارەتی گواستنەوەیە بڕیارێک دەربکەن و ڕێوشوێنەکانیش بەڕاستی دەستنیشان بکەن هەتاوەکو ئێمە بتوانین بە تەنسیق لەگەڵ لایەنە پەیوەندارەکانی شاری سلێمانی پۆلیس و ئاساییش و مرور بتوانین وەکو تیمێک تەشکیل بکەین و ئەو تیمە ئەو بڕیارە بخاتە بواری جێبەجێکردنەوە سەبارەت بە ڕێکخستنی کاری بەتایبەتی تەکسی لە شاری سلێمانیە پرۆژەیەک مانگەڵاڵە کردووە ئەم پرۆژەیە لە سێ قۆناغ پێک دێ قۆناغ یەکەم بریتیە لە لێدانی لەزگە و لۆگۆ لە تەکسی گەڕۆکی ناو شاری سلێمانی کە ڕەنگی شینمان بۆ داناوە و بۆ تەکسی خەتەکان ئەوانەی کە هاوڵاتی لە قەزا و ناحیە و پارێزیەکانی هەرێم و عێراق و دێنم بۆ سلێمانیەوە پێچۆنە دیان بنەوە ئەوانە ڕەنگی قاوەیمان بۆ دانانە ئەمە قۆناغ یەکەمی پرۆژەکەمانە قۆناغی دووەم بۆ هەموو تەکسیکی گەڕۆک لە ناو شاری سلێمانیە کارتی کارکردنی بۆ دەرەکەین بە پێ ڕێنمایەکانی وەزارەتی گواستنەوە و گەیاندن و هەر کەسێک کە موچەخۆری میری بێ جاز چ سەربازی بێ چ مەدەنی بێ ئێمە کارتی کارکردنی بۆ دەرناکەین قۆناغی سێمە ئەو تەکسیانەی ێمێنێتەوە بۆ نمونێمە لە ناو شاری سلێمانی ڕۆژانە زیاتر لە 15000 تەکسیمان هەیە ئەم 15000 تەکسی من تەسەوریەکەم بێنێتەوە سەر 8000 تەکسی ئەم 8000 تەکسیش دوجار لە شێوازی تەکسی ویزگەی تەکسیە لە ناو شاری سلێمانی بە پێی پێویستی شوێنە گشتیەکان و گەڕەکەکان دابەشیانەکەین